ئاشتی من برای من عزیزی من بۆ وا سەرتان لە خۆتان تێکداوە بۆ ئەم مۆزوعی گۆڵی یاسا یاریگای دەرەوە و ناوە و کاتێککە هەبوو هەر سەر ئێشە بوو ئێستا کە نەماوە خەڵک هەر سەری لێ تێک چووە کاچی من شتەکە زۆر زۆر ئاسانە لە خۆتانی تێکمێن من لەم ڤیدیۆیەدا بە ئاسانی بۆتان ڕوونەکەمەوە بینەرم بن یاسا و ڕێنماییەکانی یەکێتی تۆپی پێی ئەوروپا یوفا بۆ وەرزی 2021-2022 لە بەندی ژمارە 20 ئەڵێ لە قۆناغی دەرکردنی هی چامپیۆنز لیگ و خولەکانی تردا ئەگەر دوویانە ڕوبەڕووی یەکتری بوونەوە سێ ئەگەری داناوە تکایە مەڵێ ئا بۆ ناوە لەگەڵ مابە شتەکە زۆر زۆر ئاسانە ئەگەر دوویانە ڕوبەڕووی یەکتری بوونەوە یەکەم شت سەی ئەنجامی نیێوانیانەکرێت ئەنجامی یاری کاچی من بردنەوە سێ خاڵە تەعادولی یەک خاڵە دۆڕاندن خاڵ نییە پاریس بۆ نمونە لە ڕیال مەدریدی بردۆتەوە یاری یەکەم سێ خاڵ بە پاریس یاری دووەم تەعادولە بن ئەوە پاریس چوار خاڵ ڕیال یەک خاڵ پاریس سەرکەوەیت تۆ بۆ یەکسەر ڕاکەی بۆ گۆڵی دەرەوە و ناوە یەکەم شت ئەنجامی یاری بە خاڵ حسابیکە بۆی لێ تێک نەچێ هەشتی پێک بردیەوە سێ خاڵی بەرێ تەعادول بوو خاڵێکی بەرێ دۆڕانی خاڵی نییە سالزبۆرگ لەگەڵ بارمیونخ یەکسان بووە ئەم یاریە یەکسان بوون یەک خاڵ بۆ هەردووکیان یاری دوای ئەوە ئەگەر هەر یەکسان بوون ئەو کاتەش چی خاڵێک وەرەگرن لەم حاڵەتەیە ئەگەر لە یاری نێوانیانە بەپێی خاڵ یەکسان بوون دەچی بۆ جیاوازی گۆڵ دەچی بۆچی بۆ جیاوازی گۆڵ بۆ نمونە پاریس سان ژێرمان یەک بە هیچ لە ڕیال مەدریدی بردۆتەوە یاری دوای ئەوە لە ناو ڕیال مەدریدا ڕیال مەدرید دوو بە یەک لە پاریس سان ژێرمانە باتەوە باشە دوو بە یەک لێ باتەوە یاری نێوانیان پاریس سێ خاڵ ڕیال سێ خاڵ جیاوازی گۆڵی نێوانیان پاریس دوو گۆڵی کردووە ڕیال دوو گۆڵی کردووە فەرموو بۆ کاتی زیادکرا و لێدانی یەکلاکەرەوە شتەکە زۆر ئاسانە هیچ مەڵێ هیچی تر مەڵێ مەڵێ ئاخر وا پاروە باسی پار و پێرار مەکە ڕۆی سەر لەخۆ ئەگەر تۆ لە یاساکان نازانی سەر لێ تێکە چێ مەچۆڕۆ ئاخر پار لەو سینەیە لەو یاریە ئەو گۆڵ واز لە گۆڵی دەرەوە ناوە بێنە نەماوە تەواو یەک یاسا هەیە بە جیاوازی خاڵی نێوانیان بردنەوە سێ خاڵە تەعادولیە خاڵە دۆڕاندن خاڵ نییە پاریس سێ خاڵی هەیە ڕیال پێویستی بە سێ خاڵە بۆی تەعادول بێت بە جیاوازی گۆڵی نێوان باوای دابنێ ئەگەری دووەمیان ڕیال مەدرید دوو بە هیچ لە پاریس سان ژێرمانە باتەوە لەو یاسەی دەکەین پاریس سێ خاڵ ڕیال سێ خاڵ جیاوازی گۆڵی نێوانیان پاریس یەک گۆڵی کردووە ڕیال دوو گۆڵی کردووە ڕیال مەدرید بۆ خۆناغی هەشت و خواحافیزە بێ تۆ جیاوازی گۆڵ حسابەکە ئیتر گرنگ نییە ئەو گۆڵە لە چۆکرابێ بایەرن میونخ لەگەڵ سالزبۆرگا یەک و یەک بوون یاری یەکەم یاری دووەم لە ناو بایەرن میونخا 0-0 بن باشە ئەو کاتاڵی بە جیاوازی خاڵی نێوانیان یەک خاڵ بایەرن میونخ دوو تەعادولی دوو خاڵ سالزبۆرگ دوو تەعادولی دوو خاڵ هەنگاوی دوای ئەوە چی جیاوازی گۆڵە بایەرن میونخ یەک گۆڵی کردووە سالزبۆرگ یەک گۆڵی کردووە فەرموو کاتی زیادکرا و لێدانی یەکلاکەرەوە ئەگەر لەو یاریە بۆ نمونە بایەرن میونخ دوو بە دووش بێ ئەو کاتە لەگەڵ سالزبۆرگ هەر جیاوازی گۆڵەکەیانە بێ بە سێ لەبەرەوە کاتی زیادکرا و لێدانی یەکلاکەرەوە دووپات جاری چکە ئیلێمەوە ئاسانتر بۆ تۆ ئێڵێم جیاوازی خاڵی نێوان دوویانەکە ئەگەر یەکسان بوون بچۆ بۆ جیاوازی گۆڵ یەکسان بوون کاتی زیادکرا و لێدانی یەکلاکەوەتر ئەمە یەک زائید دوو زۆر ئاسانە تکایە سەر لە خۆتان تێکمێن ئیتر واز لە یاسای ڕابردوو بێنن لە ئێستەوە بەم یاسایە کارەکرێ ئەگەر گۆڕانکارێکیش کرا ئێمە بە ئێوێ ڕاگەێنین و لە یاریگانێتەوە سوپاس دەکەین